flow. Now Chagarila now Hizbakanda, but I see Ahzabi ideology. They are there has to be the great. I am Briarnia Ahzabi ideology. Muhammu Kesek Wakekbe Adi Bochina Chagari Tiada Badiakre. Binerman. حزب و گروپ اسلامیکان و گرخسنی سیاسی کمالایتی لسرطای سده بیستم وک پرچکردار با مادرنی رجاوه لنوچک سر حل دادن و حل دادن به تیگیشنی سلفی آینی به شکل شش گورکانی کمالگا بخوین نوا. لم نیونده دا با ایدولوژیه که گشگیری اسلامی و جیهانی رخستکانیان به سر زوربه ولاتانی مسلمان دابلاو دکنوا. یک اگدو چشانه که هل لسرطا و برو که گرخسنی امپارتو رخراوانه دگرید جیر خواردن یعنی لنیوان دو آرسته جیهانی بون یعنی بان نتویی بونو ناوچه و مذهبی بونه. بجوره که ام دجایتی بوته هوی اوی هر لسرطاوه پروژه اسلامی سیاسی نتواند ببید با پروژه چی گشگیری اسلامی و لبرانبر آلنگاریکانی دنیای هاو چرخ دا بدید و چار سری نبید. هر بویا اوی برچاو دا کوید هنگاو به هنگاو میلی ناوچگری و قدیزمان لجوگرافیه چی دیاری کراو وای کردوه نتوانن کاریگری چی اوتوی سیاسیان هبید. او جگل اوی لروی کمالایتی شوا کاریگریان بچوک ده بیت و بوهند مراسمی سنوردار. ام دیار ده لناو پارت اسلامی کان ده بجوریک بوا که لجگرافیه چی دیاری کراو ده هر حزبی چی اسلامی و سر کردکانیان چالاچیان هبیت و هیچ یک لپارت کان نه لکردستان و نه لجیهان ده نه انتوانی و لسر آستی ولات و لسر آستی هرمی رولی اکتیف بجیرن. پیچه جنگو روشن بیری یعنی کلتوری کومالاتی کاریگری زورتر به لایدولوژیا چه بسر حزب چه بسر کمالا چه بسر تاکا باید ببینیم ام کاریگری تنانت لناو حزب آینی کانش ده کبریار حزب چی نیو نتویبن درکه بمعنی کاریگری ناوچه یک بسر ناوچه کانی ترده یا خود وک سر کرده اتی وک اندامانی یک ناوچه زالبن بسر کلتورو فرهنگ او حزب دا امش با آشکرا لدنیای اسلام دا درکه ناو چگری لناو زوربه کومالو احزاب ایدولوژی شا زوره من امید لیره تشک خیلی نصر احزاب آینی بگشتی البته بگشتی نگر لکردستان آین یا اسلام یا معلین جیهانی و گشتی احزاب اسلامیش ابید جیهانی یا گشتی بد کچی ام ناوچ گریه لو شعبینی نو پی توی ام راس بیم قصه اما پیش اوی باز احزابی که اسلامی که باز خود انسان که کاتی که حزبی که سیاسی اعلان که یا خود ای هوی پچتن او تشکیلی که سیاسی نویو جا ام حزب سیاسی چه اسلامی بیا خود غیر اسلامی موضوع که لو گرنگتر هی کلا سیاست و کمالاسی سیاسی باسی که اوشوه که انسان که همیشه کوری جنگ که خویتی آیا اما پسر گلوب کن آیا اوانی که خریک سیاستن رفتاری سیاسی آن نصر بنامه ایدولوژی که زیاد رزاله به بسیار یا خود جنگ که کاریگریه بیه اما هیچ توجهی که معنی تا اسب لحد ایدولوژی اگر بجا اسلامی بجا غیر اسلامی بیه آیا او کس اتوانی رفتاری سیاسی خوی بدر لکاریگری جنگ بر پاپ که هم بگو من امشت نیه بوی اما وقت دردی کی جهانی بو احزاب اسلامیش به همان شیوا او جنگی که تی اعلان اکره همیشه کاریگری کی ایجابی یا خب بگی کاریگری کی مباشری هی لسری که دوات لرفتاری سیاسی دارن داده اما با رونتر بوم باسکی ما بست دو بون منا ام خالشی ام شهره لو شهره از زیاتر او ایدولوژیا پر اسنی یا چون یعنی یعنی بگمان یعنی اما اگر دو شت معنی هي اگر لو درشو بگمان همیشه احزاب سیاسی کان همیشه بیت کاریگری جنگی خوان بسره زور به اگر هاتو حزب سیاسی که حزبی که ایدولوژی بو و دوهم لا پایتخت ها اعلان کرا اما زیاتر
کاریگەری سیاست و پایتەخت بوون بەسەر ئەزالە بن. بەڵام ئەگەر هات هەر حزبێکی سیاسی لە دەرەوەی پایتەخت، ئەگەر لە هەر شوێنێک تریشا بێ، ئەگەر حزبێکی ئایدۆلۆجیش بێ، بە هەمان شێوە ناوچەگەری لەسەر ئەزالە بێ. بۆیە ناکرێ ئێمە باس لە بابەتێک بکەین بەدەر لەوەی کە ژینگە کاریگەریەکی زۆری هەیە لەسەر ڕفتاری سیاسی تاکەکان لەناو حزبی سیاسیە. جا ئیتر ئێمە لێرە پرسیارەکە ئەوە، ئایا ئەو ڕفتارە سیاسیە لەسەر ئەجێنداکەشی ڕەنگدەداتەوە؟ بێگومان بە مروری زەمان ڕفتاری سیاسی هەمیشە ڕەنگدانەوەی واقعەکە بێ و لەوانەیە پشتی سەرەکی ئەو شوێنەی کە تیا ئیعلانەکرێت بەر ئەو شوێنە بکەوێت زیاتر لە شوێنەکانی کاریگەری لەسەر ئایدۆلۆژیاش نابێ، ئایدۆلۆژیاکە خۆی بەگشتی. بگومان ئایدۆلۆژیەک ئەزمی هەیە. ئایا ئێمە کاتێکە ئایدۆلۆژیەک ئیسلامی بێ یاخود غیر ئیسلامی بێت، چەپ بێ یا لیبرالی بێ، کاتێکە ئێمە لە وڵاتێکی خۆیەوە نقلیەکەی بۆ وڵاتێکی تر، هەمیشە ئەبێ سیمای ئەو ژینگەیە وەرگێکەتیا کار دەکات. بۆ ئێمە ناکرێت بڵێن لیبرالەتی بریتانی هەمان لیبرالەتی ئەمریکی و لیبرالەتی فەرەنسی هەیە. بە هەمان شێوەش ناکرێت من بڵێم ڕۆتێکی ئیسلامی کاتێکە لە کوردستانە ئەبێ هەمان ڕۆتی ئیسلامیە کە لە سووریایە، لە تورکیا، لە میسر، لە هەمان شت. بۆیە هەمیشە بەس بتوانێت وەکو مەزاهر مەسەن ئەوانەی کوردستان وا مەسەن هەوڵێن لاسایی مثلا سلفی لاسای سعودی بکاتەوە، ئیخوانی لاسای جلی مصری بکاتەوە. بگومان تایبەت لە جیلیەکەمە ئەو دیاردێ دەر ئەکەوێ. بەڵام کاتێک کە زیاتر لەگەڵ ژینگەکە تەفاعل ئەکا، ئەو دیاردەیە کەمترە بێتەوە، هەمیشە کاریگەری ئەو ژینگەی کە تێدا ئیش دەکەن زیاتر کاریگەرتر و بەهێزترە وەک لەو ژینگەی کە مەرجەعەکەی خۆتی. بەڵام ناتوانێ نەواز بێنێ لە ژینگەکەی خۆی و نە ئەتوانێ واز بێنێ لەو مەرجەعەتەی کە لە ئەسلی مەسەلەکە لێوێ هاتووە. یانی تۆ جۆرێک لە بابڵین ئیندیماج لە بین هەردووشا دروستکە بە شێوەیە. بگومان ئێمە کاتێک کە تۆ ئەڵێ ئایدۆلۆژیەک لە شوێنێکی تۆ دێنی لە بیئێکی تراجێ بەجێیەکەی، بگومان تۆ ناتوانی تۆ دەستبەرداری ئەو مەرجەعەبی کە ئایدۆلۆژیەکەی لێوە سەری هەڵداوە. بەڵام لە هەمان کاتیشا جیلی یەکەم لەوانەیە بە شێوازێکی میسالی بڕواننەوە ئایدۆلۆژیایە. مەسەن بۆ نە چۆن ئەڵێن لە لای خۆمان ئەگەر بێت و یەکێ لای خۆمان یەکێ لە میسر بپشمیا لێرە ئاان و دیرحەمو کەڵایکی لە مەسەن لەگەر هاونیش بووە لە مۆسکۆ بووە لێرە شتێکی لە بەرگ. ئەم تەسیرە لە جیلی یەکەمان زۆرتر هەیە. بەڵام ئەمە نیشانەی ئەوە نییە کە ژینگەکە جیلی یەکەم بۆ میسالی سەیری ئەکا. بەڵام کاتێک کە لە جیلی یەکەم و لەگەڵ واقعی بوونا ئەمە تێکەڵاوە بێتەوە و دێتە مەدان و گۆڕەپان و تەفاعلەکە لەگەڵ کایەکانی کۆمەلگا، هەمیشە عاملی ژینگەکە فاکتەری ژینگەکە بەهێسر ئەبێلۆ. بەڵام ناتوانێت نە دەستبەرداری ئەو ژینگە بێکە کاری تیاکە کە ڕفتاری سیاسی ئەو تەنشی ئەسیاسیەکەی تەنشی کۆمەڵاتەکەی لەسەری پەروەردە بووە ناتوانێت واز لەوە بێنە، چونکە بۆ بی ئیش دەکات بۆ بێت تەفاعلەکە لە هەمان کاشە ناتوانێت واز بێنێت لە مەرجە ئایدۆلۆژیەکەی کە لێوەی سەری هەڵداوە. باشە بێمە سەر کوردستان تۆزە کچووکتری کەمە سنووردارتری کەم. ئێستا با بڵین حیزبێکی وەک یەکگرتو بۆ نمونە لە منطقی هەڵەبجا با بڵین بە زۆری سێ هێڵداوە، با دینانیش وەک فدراسیۆنێکی تایبەت وایە لە بین ئەم دوانەیە. بۆ نمونە لە سلێمانیە کزە لە هەولێرە زۆر کزە لە کەرکووکارن خەریکم بڵێم لە حکمی نەبووندایە. ئەمەش دیسان مەسلە هەر لە ئەوەیانێ کە ئەو ناوچەگەریە زاڵە یا ئەقلێتی ئەوێ زاڵە بە شوێنێکی تر ناخوات. ئەگەر بێت و باسی ناوچەک لەوانەیە بەسەر بڕیاری سیاسیە گرتوور لە سیاسەت هەلەوانەیە ئەوەندە کاریگەری نەبێ، بەڵام لەسەر تەکوینی مؤسسی و تەکوینی حزبەکە وەک ئەندامانی لەوانەیە کاریگەریەکی هەبێت. ئەویش بە دوعتیبارەکەی وە گوتمانێکی لەوانە ئەوەیە کە ئەو ڕەوتە لە شوێنێکە پەروەردە بووە پێگەیشتووە کە هەر بعدێکی مێژووی هەیە لە شوێنە دەکەواتە ڕێگێکی مێژووی لە شوێنە هەیە زیاتر لە شوێنەکانی تر. بۆنمە لە منطقی خەڵەبجە خۆ لە سلێمانی ئەمە زیاتر کاریگەری هەیە. بێگومان لە هەر شوێنێکە ڕێگی ڕەوتێکی سیاسی هەبوو و بە ئاسانی کز نابێ و هەمیشە ئەمێنێتەوە. بۆ بزوتنەوەی ئیسلامی ناتوانانی بڵێ من باسی شوێنێکی تر ئەکەم بۆ بزوتنەوەی ئیسلامی بەدەر لە خەڵەبجە، بۆ چونکە خۆی منشەکە ئەوەیەکە کاریگەری زۆری هەیە. بەڵام لە هەمان کاتە کاتێککە لەوێ ئیعلان ئەکرێت، چونکە بعدێکی ئایدۆلۆژی هەیە، لەوانەیە پشتی سەرەکی بەر ئەو شوێنە بکەوێ. مەسەر بۆ نوێ گوتو ئیسلامی کوردستان لەوانەیە لە بیدایەتە زۆربەی زۆری ئەندامەکانی سەرکردایەتی لەوانەیە هی منطقی سلێمانی و منطقی خەڵەبجە بوون. بەس ئێستا نسبەکە بیزەبن نازانم. بەڵام ئایا لەو مەسەریە دەرچۆ لەوانەیە ئەم حاڵەتە لە ناوێ گرتووە تۆزە کستر بێرەوەش بە دوو ئەعتباریەکەم یەکگرتوو هەمیشە ئایدۆلۆژی بوونەکەی ئەگەر بڵین مەسەری مەنەزەکەی زاڵترە بەسەر ئەوانی ترە، دووهەمیشان زیاتر تەرکیزیان لەسەر مؤسسی بوونە. بەڵام ئایا ئێمە ئەگەر پرسیار لەوە بکەین ئایا بڕیار دروستکردن لە ناوێ گرتووی ئیسلامی کوردستانە تەسیری مؤسسینی یاخود ئەوانەی کە یەکەم جار
دروستیان کردووە ئایس ئەگەر بەشێکی سەرەکی بن لە بڕیار پرۆسی بڕیار دروستکردن لە ناگرتووە بێگومان کاریگەریی هەبێت ئەمە نیشانوێنێ ناوچەکانی تر نەیان بێ وە واقعی بڕیاری سیاسی یەک گرتووش لەو مۆزوعە سەلماندی کە لایەنەکانی تریش بەشداری دەکەن بەڵام لەوانەیە بەو شێوازە نەبێ کە بڕیارێک لە ناو یەک گرتووە دروست ئەکرێ طبعا ئەگەر بە ئیتارێکی عام باس بکرێ لە شێوازی ئایە دوای دروستکردنی حیزبەکە لەلایەن دامەزرێنە لەسەرەکەکانیەوە ئایا ڕیادە بە شێوازێکی میرات ئەمێنێتەوە بۆ نەوەکانیان بێکومان ئەمە دیاردێکە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە هەیە و ئینکاری ناکرێت چ لە ناو چەند حیزبێکی ئیسلامی بێ یاخود لە ناو چەند حیزبێکی لیبرالیا بێ بۆ نوێسا لە کوردستان ئەوەی کە لەوانەیە لە چەند لەو سێ حیزبە ئیسلامیە سەرەکی کە لە کوردستانە هەیە لەوانەیە ئەم حاڵەتە لێگرتووە تا ئێستا نەبێ لە ناو کۆمەڵە تا ئێستا بەجۆکو ناوچە بەڵێ ناوچەیەک هەیە چونکە بۆ منشەی ئەو حیزبە لەوێ دروست بە کاریگەری زۆرترە بەڵام ئەوەی کە ئێستا ئەو مەسەلەی کە لە باوانەوە بۆ نەوەکە بمێنێتەوە ئێستا بۆ نۆن بە ئاشکرای بینی لە بزوتنی و ئیسلامی ئەم دیاردێ هەیە یعنی دیاردەکە لە ناو چۆن حیزبی ئەلمانیا هەیە بە هەمان شۆش لە ناو حیزبی ئیسلامی هەمان شێت هەیە بەڵام لە ناو حیزبی ئیسلامیەکە چونکە ئایدۆلۆجی بوون و هەندێ مەسائلی عقیدە تەسیریتەکە لەوانەیە درێژەی بێ بەزنیشانی ئەوە نییە کە نییە پێتوانی ئەمە دەسەڵات نەبوونی دەسەڵات یەکەم دەورە بینێن دووەم تازەیی لە کاروبارە بۆ نمونە یەک گرتو لەوەتی هەیە یەک ئەمینداری گشتی هەیە ئیلا چوار ساڵ نەبێ هەر ئەو بووە دوای ئەو چیە خۆ ئەوە جارێت دیار نییە یاخود لە ناو کۆمەڵی شەهر یەک ئەمیر هەبووە تا کوێستا یانی جارێ تا هەزن لەو بوارێ هەندێک لە ناو هەندی حزبی سیاسیدا هەیە کە بۆ نمونە ئەڵی تاپۆی سیاسی ئەو حیزبە بۆ فلانە گروپە ئەمە لێرە حاڵەتێک دروست ئەکا کە دەرچوون لەو بازنیە کارێکی ئاسان نەبێ پێتوانی هەر مێژووی ئیسلامی شووە بۆ ئیتر بۆ بێگومان ئەگەر ئێمە باسی مێژووی ئیسلامی بکەین ئەبێت دوو شت لێکتری جیا بکەینەوە بەڕاستی کۆمەڵگەی سیاسی لە ئیسلامە لەگەڵ دیادەی سیاسی و سۆڵ دەسەڵات لە ئیسلامە بێگومان دەسەڵاتی سیاسی لە ئیسلامدا هیچ ڕەبتێکی وای نەبوو بەسەر هیچ ڕەبتی وای نەبووە لەگەڵ کۆمەڵگەی سیاسی حتا کۆمەڵگە سیاسیەکە کە هەبووە زۆر ئیحتیمامیان بە دەسەڵاتی سیاسی نەداوە کۆمەڵگەڵێ کۆمەڵگە ئیحتیمامیان بە دەسەڵات چونکە دەسەڵات کۆمەڵگەی سیاسی هەبووە هەر کۆمەڵگەیەکی کۆمەڵاتی ئێمە تعریفمان بۆ کۆمەڵگەی سیاسی چییە بێگومان کاتێک کە باسی کۆمەڵگەی سیاسی ئەەکەی لە ناو خودی تاریخی ئیسلامی کۆمەڵگەی سیاسی وەک کۆمەڵگا پێگێکی پتەوی هەبوو بەڵام ئەگەر نای بنێ کۆمەڵگێکی سیاسی تەفاعلی لەگەر دەسەڵاتی سیاسی هەبوو ئەمان کەمترە چونکە خودی دەسەڵاتی سیاسی ئەم هیچ ڕەبتێکی وای بە کۆمەڵگە کەمتر هەبوو چونکە کایەی دەسەڵاتی سیاسی بە تاریخی ئیسلامیە بە میراد ماوەتەوە وەک پێغمبەر ئەمە فەرمێ دوای من ملوکێک دێن وان وان بم شوازە بە وەصفێکی سلبی باسیەکە ئەو کاتە ئەگەر بێت و بڵێ مۆدیلێکی سیاسی بووە لە مەسەلەی گرتنی دەسەڵات بەو شێوازە هەبوو بەڵام لێرە قسە سەرەکەکە ئەوەیە دەسەڵات لەوێ کایەکێک لای بۆ تۆ بۆ کۆمەڵەکەش بووە لە باوانەوە بۆ نەوەکەی ماوەتەوە ئەمە لەسەر ئاستی حزبی سیاسیش ئەمە هەیە پرسی ناوچەگەری لە ناو حیزبە ئایدۆلۆژیەکانە زۆر جار تۆخە بێتەوە پێت وایە ئەمە هیچیە بۆچی ئەحزابی ئایدۆلۆژی کە ئەبواە شمولی بن بۆ هەموو دنیا بن کە چی ناوچەگەریتیانە تۆخە بێتەوە لە ڕاستیە هەچ فکرەیەکە سەر هەڵدەدات لە سەرەتاییکو فکرەکە سەر هەڵدەدات هێشتا نەچێتە ناو چواچیەیەکی ئایدۆلۆجیەوە لە کۆمەڵە شەخسا قەدی زەگرێت بەڵام دواتر ئەم فکرەیە کە دەبێت ئایدۆلۆژیە قۆناغی یەکەم قۆناغی دووەم کە ڕێخستنی بۆ دروست دەبێت و شکڵێگەگرێ جاری وایە لە شێوەی حیزب بۆ نمونە یان لە شێوەی کۆبوونەوەکی تەجەمعی دینیە بۆ نمونە مەزهابێک کە دروست دەبێت یان لە شێوەی ئایدۆلۆجیایەکی دنیایی شایە دروست دەبێت لە ناوچیەکۆ کەسە هەڵدەدات لەو قۆناغەدا لە ناوچێکی دیاریکراوە کە شخصی یەکەم یان چەند شخصێک لە ناوچێکی دیاریکرااو گرنگی بم بیرۆکە دەدەن و دەهێنە دەرەوە ڕاستەوخۆ بەمەرجێک بە قۆناغی بە ئایدۆلۆژیە بوون و بە قۆناغی ڕێخستنە ڕۆشتە بێت ئەو ناوچەیە کە تیادا سەر هەڵدەدات گەشەی تێدەکاوە
هجموني او ناوچيجوك الشخص هذا زال ده بسريع مثلا بنمونا قبيه هنا سيري سرتاي دين اسلام كلمه كوم دينه بنمونا قشدكات سرباز بنا وبانك كان لقناقيه كما بابلم كسي كما كاني هم خلفاء كاني بدويكا وهروها تنانه جنگاره ناو بناو کانی و خالدی کری ولید و سعدی کری با قاص و همه منای لناو جنگ لو جنگی که ایدئولوژی دینکی تی دل دایک بود و هتر دبیت شیوه در لکو تجمع و رسن در ایدئولوژی هم قریشی ام حالتا تنانه با ایدئولوژی شمولی کانی و ایدئولوژی اخوان بانونه با بین ما لمصر سر حال داده و لمصر دبیت ایدئولوژی ولا مصر دبيت الرخصين يا كم جوا دوات الرخصين الجهاني بودروز دبي حتى أمد عزيش كسي كم كمرشد أم أيديولوجيا دبي مصري به وهروها تنان المكتبي رشادي الرجي هرزوريها مش مصرية بابل إما دو روتي ثرتي من هي كبريتيل تياري ياخد روتي إخواني وروتي تشكدار ياخد روتي الجهادي كدوي كمالو بزوتنا وش أتوانين هلا وروتا ثابكين یا گستو سری که این دبا شبه بسر دفری حلاب جو دفری با دینانا ایش برای کارکتری یکم لحورا مانه و کارکتری با دینانش خواهن جوازن خالی چین پیتوانی بوت دو حزبی لیک فیدراسیونا یا گرتو مثلا بس با دینانو تقریبا دفری حلاب جو یا شهر زور روتی خوان دا یکم جاره که دابه جبه با مثلا با دو بالی جاواز مثلا اوی که بزنو اسلامی دو دروزه بیتو دو ایو یگرتو اسلامی دو دروزه بیم دو بالا هر سری چکه و یگرتو اسلامی خود زنی بیتا میرادگری حقیقی خوان ده لحرم کردستان ده سری بزنو اسلامی که بزنو اسلامی دبرو رابرکی خلکی حلاب جه الیکم قوان آقا مامسا مالا عثمان عبدالعزیزه رجی هر زوری او سر کردانی لناو بزنو اسلامیان خالتي ما أو منطقة راجي هرزوري يعني بس راجي شهر زور بولا بله بلام كاتك برز علي بابيري اللي جابه تو كمالي دا إسلامي أو وقتو كمالي دادگري استيدي دروز دبي راجي هرزوري سركردكاني أم حزب خالتي منطقي پش دارو راني أو دارو برن بولا بروي موصى علي بابير خالتي وناوشي موصى عثمانيش خالتي حلبجي أما أهم ريكت أو دابجبوني كيما باسك يعني دابجبوني كاركتري يكم كدامزريني حزبك يا وبو حزبه وقد ما بقناغي ايدولوجيا وقناغي رخصنا الرويوة دامزرينر يكم لشوية بير راستو خو رجي هرزو لكاركتر دونوسيا مكاني بدوري أما لون لو شو أنا دا توانن دا صلاة بقرنا بس دست لبروي كاركتر يكم هاري كاري عند بيت أعزم كذي لا يقرتو بعدينان وياخد هلا بجواب يقرتو إسلامي أم حالتي زور بأسانيت يعني مثلا لهولي لبروي كم ترين سكر ذي لنا يقرتو هاي كم ترين دانينت تاسا ندم برلمان شيء بله وقتی خوی یک دو جار اندام پرلمانی ها بوا لحولی را بلا ملم قناقی ها مثلا ندام پرلمانی نیا همیشه یک گرتو اسلامی آخه بم بر او جارانش کردستان یک باز نبوا بوی بله یک باز نبوا و اسم مثلا کامل اسلامی لبروی کامل سرکرده باشی لنا و حولی را هیا وسعی باشتر لا یک گرتو اسلامی هج وقتی یک گرتو اسلامی توانی زورترین سرکرده لحولی را کوکاتو لاندامی سرکرده تقریبا 28 ساله همو مکتب سیاسی و کس کاری گرکانی نه یه گرتو لهولیره یعنی چی تا اصلا؟ بله من خالتی هولیر نیم. آه خالتی هولیر. خالتی هولیر نیم. ما بس من اوه خالتی شوید زد به معنای کلمی که زد راست خو کاری گریه لسر دبجبونی نفوذی حزبی اسلامی و نه اسلامی لهرمی کردستانه. هر هرمی کردستان دنیا وای. پیشتر به آماده او مان کرد. اصلا قناغی بس هرمی کردستانه که این اجنا بابت که حالتی تام لحظه و حالتی که زور نرمال و جیانیش. یعنی ام جا بس آخر حزب اسلامی یا خو بابلین اسلام وک دین ک ایدولوژی اسلامیش لیو القرا اعتراف به اونا که این اکرمکم این دلایل اتقاکم. اما لان رومانسی که دینه. بلام لان پراکتیکی که شتی دیگه و کور لان رومانسی که مارکسیزم بریتیا لان بود درست کردیم مجتمعی که به چین و هر و ها شناس که تنها بریتیا لو یه مومن لیک چینی دیاری کرای و کرای کاریا که بینا و بلام لان ایدولوژی پراکتیکی که شتی دیگه بایا احزابی اسلامیش لان پراکتیکی که
او رومانسيتي يعني كم جناب الباسي يعني واقعيه واقعي ترى بوكو شلون ناسيوناليزم مثلا شتو اكيد بي بارتي وي كيتش بولين دبروا امانه ناسيوناليزم دبري ناسيوناليزم ايش كان بو با يكساني دابش بونه بس هرمي كردستان لبروا كيشي ناسيوناليزم كردي بس هرمي كردستان دابش بو يكساني بلام سيريك هر يك ناوچي نفوذ دياري كري خو هي ناوچي صوز ناوچي زد باشا بس لبروا كاركتر كان خلقي ام دون ناوچي جاوا مثلا دينيه كان بيتوانيه جاوا يعني لمباريو نخير لمباريو لكاتي شكل قرتني دا لناو ايديولوجيك السياسي دا لناو حزبة لا كالما ايديولوجي السياسي راس يخون بس محزبة لناو ايديولوجيك السياسي دا همو اقركان وهمو عودر كوتاني كدركون اسلامي كنا اسلامي جاوزياني وكو يقدر كونو تو بس استخدامي اصحابي الشكر يعني اوانش هلوابون هر قناغ كوا هر اسلوب كوا هر هر دركوت كوا ائمة من قريش ائمة وخليفة كان لقريش بن هل لو روحوا اصلا جاي واشي باسي واكري كومال توجيني وير باسي اسلامي اموية كا اكري كاموية كان راس دخو اسلام ودينك بخوان داتاشن بنا معك اموية تا بنا معك عباسية تا دوايو عباسي ام ناوچو زيداني او بنا مالاني كهن راستو خو هر بالمناسبه بجداري دكن لدروس بو بشتو يعني كذن لو قصي برز ستري هز ستري سروكل بدس جروب يكو هر بو بشتو يعني كذن لم قصيش تيشي ابن خلدون مبيركوتو كباس يوكا بو تشي مع ابيت خليفه ودواي خوش ابيت تويراسي الله لبر اوي بني اميه لنا وقريشة طبعا قريش شلنا وعربا بني أمية لنا قريشة أصببون بقترين أصبي سياسي بون أيان تواني همو سياسة بدا سو بقرن بس بني هاشم موكو عن بقوات نا راستا او قناغة كاللو قناغة نشاوتا كم قناغة لأحزاب كردية بإسلامينا إسلامية زيت راست وخو كاريگري هي لسر دابش كردني نفوزو دا صلاتش من اوي بيت خيالم اماش اقر بو برازت قصي لسركين محسن عبد الحميد ككرد لا ولا كرد يعني من داري إخوان العراق بلا أولي نبر اللعن برد شنك يا جمان أو هلا يشي جوري وبسر إخوان إخوان عراقي أروي داو وأو هلا جوري بزوي شعر سرد كان بوي كدواتر يك لسكر سيكي خوي برس محسن ما وصل محسن بس يويكر كا يعني بأساني من وكو خوينرك دركم بيكر كزور بيدا صادها لشونك إخوي راس دل سری سر ابو دو بازدانی چی حالا بول نه اخوان عراقی داره بیا گمان بازدانی چی ها گوره بول نه اخوان عراقی داره آخر لانی بوشه و خیالی بیان کرد بیاد کلا فرق بین اعجمیین و عربیین الا بیت بالا مو گفت ما من لانه رومانسی که لال پرایتیک دا جاری و اگر دریش که به حالا درک کرد و گویی دو تر لای دبنو عربی چی سنی قح دبیتا بیا گمان دبیتا کسی یکمی خواهد عراق بوي ام حالته ريسبر كاتي اكبر ريس ماموسى محسن دكتور محسن اتشيتا او شنو نجاحات شنو يعني بكمان بنعلم بمردوي اي كان بسر كذا لشونك يا خويا نكبه كاركتر كي كارا بنياتي حزب الهريم كردستان دا شتكني بناوي اما اسلاميه بنياتك اسلاميه هي وامنا اسلاميه بنياتك نا اسلاميه هي هر هميان لبنياتي قول يعني يك سيستمي ريخستنو هلب جارني تاكو ولا بريوانا بات بويا ناوچار راستو خو كاريگري هي لبعد ميجيكي وهروا سايكولوجيكي وهروا كومالاتيكي كاتيك تولنا وحزبك اشكل جيره بي امانه جاري كي ديكا ونابن ينو دروا وهروا شيو ددن بتوكلنا وحزبك درنجام بو من دركه شو حزبي ايني شو حزب بناو المانيا كان شو حزب ايديولوجي شمولي كان همویان گرفتی ناوچگریانه واتا ناوچکان و خلچی ناوچه یک زال دبن بسر کوی جنگکان حزب ده سپاس کبینر مانده